ولا كرم وتستو قارق ولا شنو بابا دايا إيه؟ هاقاتان لتسيها بوكا كتان خريكة حياة مان دبا بيدانك كورا بيدانك دزاني اوي باسي لكي تشيا هي داوشي او براجن إذا زانم براجن ما أم جيلة سري بجواب بس نعمت بالا موضوعك تبقى قصة فرم دا براجنم نجار آرياني دايمز بس نمدعمي أم نجوتو مورم بابا ساري بتانقينم دست خوش به هي دستي بالشير والله دستم بالشي لبروي بساري برديت ما مدعمي كرم اتو لا تساكو بياوتي خود داد برتا مطعمي اتو ضلت لي بيسا بس نعمت بالا موضوعك تبقى دا تيب قدي دا لما دعمي يستم باركي لو بدم ثم كن كاشيركي بمنيقو حسابي واصلة نعمت بسيكا بشتتقير حتى حياماني برت كرم سيتي دا باريان لو واسم كده چه نالي ناس يارك بوا چه نالي خير خوازدك بوا هيبات بس نعمت ام خير خوازه لكوي وهات ام ناسياوه لكوي وهات تو بودنية تداخلي كيشي مالكي من بكيت ايه خوم كيشي مالي خوم حلكم زور باش هيبت امن اوي لوتو بزك ديالهم بس اون دك بيدريم حتى صاحبي او عقلت بي اجا او مالد ويران نكر ام هيز نازانم اجا او قراند يك بيك در بدرج نكر امن نعمة ديما امن رويشتم كرم بري ايشيكم بيتا بري دا عزت او تلفونات چی بوو بۆ منت کرد چی ڕوویدا وا پەلەبووی وا بڕوا زۆر شت ڕوو دەدا عزت شت وەکو چی سالار ئەمن ئەتوو باش دەناسم کابرایەکی لە خواترسی کابرایەکی خێرکەری الحەمدولله یارمەتی هەژاران دەدەی الحەمدولله یارمەتی ماڵاتیوان دەدەی خوا بەزیاد بە برام هەرەوە بەهانامانە دێ بەڵام یارمەتیدانی ماڵی ساراخان زیادە ڕووی تێدایە عزت کەی زیادە ڕۆی کراوە لە ئیش خێرە ئامەت و بیلابرایەکەم بەڵام یارمەتیدانی ماڵی ساراخان حەز دەکەم مەرامەشکەی لە دووە باشە عزت ئەم قسانە چییە تویکەی سالار ئەمن ئەتوم خۆش دەوێ برادەری چەند ساڵەمی ئەکید بەلەوەی ئەمن ئەتوم لە خۆم خۆشتر دەوێ ڕاستە برام بەڵام ئەمن هەز دەکەم ئەتوو دڵت بە ساراخانەوە بێ وایە؟ دايا او براسي تا قسانه لو من دكي او كودر دي قسانه بمنبري امنتي جنز تازه لا يتم دست بدك تازه سنه عمر ما بتم او بيها وشي نبينم دا وتستري حيف دا حيف بس كرم من ما بستم اويا كبو بيغانا نبيوتو وخومان بيت إيه باشا امنيش درم بالو بيغاني نبي بس لو مزح يبدم لو امن بازك يبدم والله من ناهي نبدم بابرام بي باشا كرم امن دربي شنها امن حقم بموضوع عيدانيه قريب منك تذكرت رازين ابو طبعا دزانم رازي نبي او اكري خوما من ديناسم نعمت بودلي خود خوش مكا ناهێڵم سارا بۆ بێگانە بێ هەتا من مابم حەلێکی تر لەو مێشکەمە ئەبێ عارف بهێنێت عارف ژنی هەیە نعمت ئەزانم عارف ژنی هەیە و لەگەڵ ئەوینی ژنیا هیچ عیبێکیان نییە بەڵام من ناهێڵم سارا بۆ بێگانە بێت خۆم قسە لەگەڵ عارف و لەگەڵ ئەوینی شاکەم ئەبێ عارف سارا بێنێت ئەوە کۆتا بڕیاری منە و تۆ بە هیچ شێوەیەک تەداخل مەکە و پشتی بووکەکانت مەگرە ئێستا خۆم تەلەفۆن بۆ عارفەکەم
ئەلو عارف کوڕم ئێوارە وەرە بۆ ماڵی خۆمان ئیشێکی گرنگم بێتە بەڵام وریابە ئەوین و مناڵەکان مەهێنا باشە کوڕەکەم چاوەڕێت خوارد لەگەڵ هەیبەت جۆتێ هەوڵدە لە کەلی شەیتانی بێ خوارێ ئەگەر نانە هەر شتێک ڕوویدا هەر بە خۆت مەسوولی خۆم مەسوولیەتی هەمووی هەڵەگرم تۆ تەداخل مەکە عیزەت بەڕای تۆ من هەڵەم ئەگە بمێ بێەوە ژنێکم خۆش بێ و بیکەمە هاوسەری خۆم دڵەوە نازانێ عیزەت دڵەوە نازانە بەرامبەرەکەت کچە بێەوە ژنێکە یعنی من عاشقی بووم عاشق خۆ زۆریش پرسیارم کردووە هەموویە لێ ئافرەتێکی باش ئەلێ ئافرەتێکی ڕێکوپێک کەسایەتیەکی جوان ئیلو زیاتر بەڕای تۆ من چی مێوێ عیزەت چی مێوێ بەڕای تۆ جارێکیش لە توانەکەی تۆ بینی و چەند جارێکیش لە توانەکەی خۆم بینیومە عاشقیم عاشق عیزەت ناتوانم وازی لێ بێنم بەڵام من شوبرایەکانی دەناسم کاکە وەڵڵە نایڵن سارا خاتون لە بۆ بێگانەی بی عیزەت بازەکەی چی بێ خۆمەیدەم بەتەنیا خۆمەیدەم ئێ باشە ماڵەوە چی دەڵێن کاکە ماڵەوە چی دەڵێن ئەگەر تۆ بێوەژنێک بهێنی ئەی خەڵکی چیاڵێ من گوێ لە قسەی دڵی خۆمەگرم خۆم من گوێ لە قسەی خەڵک ناگرم گورە خەڵک قسە لەسەر مردووەکە خەڵک لەسەر قسە لەسەر باخچەی ئەم و ئەوەکە کەچی باخچەی خۆیان وشکەوە بووە یعنی دارەکانی ئێمە گەورا بن و گەشاکەن سێری دارەکانی خۆیان کە وشک بۆی بڕنەوە بۆیە من قسەی خەڵکم دەمێکە فەرامۆش کردووە نازانم چیت پێ بڵێم وەڵڵە نازانم چیت پێ بڵێم زۆر غەڵەتی ئەزانی چی تۆ ناتوێت لەگەڵ من بی خۆمەوە ڕێگایە بڕم لەگەڵتم کاکە لەگەڵتم حتا دوا نەفەس لەگەڵتم باشی چی بکەین چی بکەین ئەمڕۆ دەچی لەگەڵ باوکت قسە دەکەین هەموو مەسەلەکەی تێدەگەین باشوە چیت گوت کوڕم بیری لێ کردەوە دایە ڕازیم بەس ئەوینی و منداڵەکان بزانن دنیان بەسەدا دەڕوخێن کوڕم عیبە واز لە پرسوڕای ژن بێنە ئەوین حەدی چیە قسەکات هەیبەت گوناحت دەگاتێ بەخوای گوناحت دەگاتێ ئەتوو بەدەستی خۆت مالی دوو کەسان وێران دەکەین ماڵی ئەوین و ماڵی سارە نیعمەت هەموو کۆمەڵگا و هەموو دنیا لەسەر ڕێگەم بۆستن بۆ مۆزۆعی شوکردنی سارا ناهێڵم بۆ بێگانە بێت ئەبێ بۆ عارف بێت ناسا چ لەو کە لە سەدەتەیە هەی زاد و کەر لا حول ولا قوة إلا بالله کوڕم پێم برێ ئەتوو بە سارەی ڕازی بەڵێ بابە داوەشی سەدامای والله نەمینێرە والله من ڕازی نیمە من ڕازیم نازانم چەند ساڵە کوو لەگە تووشی ئەمە چ لەو کە لە سەرەتەیە هەی زاد و کەر هەی سەحر باس خوا خۆت بە پیاو دەزانی ها کوڕم واز لە باوکە بێنە ئێستا ئەڕۆم قسە لەگەڵ سارایەکەم بەڕاستی تێتوو کوڕم شێتم دەکەیان بە خۆشیەتی ئەو هەموو کچە جوانە هەیە دەتەوێ بێ هاوژە بمارە بکەیت قەت قبوڵی ناکەم جارێکش تریش ئەو بابەتی نەکەیتوە باشە باوکە جوان قوربانت بووم ئەخە بیاوژنەکان چ جیاوازیەکانێ لەگەڵ ئێمەیە باوکە جوان بیاوژنەکانی ژۆکم و تۆ مرۆڤن ئێوانیش خوێن بەناو دەمارەکانیان دێن دەچێت
عنی باوکەشیان ئەوانیش دڵیان هەیە ئەوانیش وەک من و تۆ دڵیان لێدا بۆ ژیان یانی ئەوانی ژەستیان هەیە کوڕ ئەوە لەو کەسەکی باشە کە بەتەمەند بیت یان ژنێ دووەم یان ژنێ سێم لەخۆی نەک لەو گەنجێک باش باوکەجان باش خۆت کەسێکی تێگەشتووی ئەبێ لە من تێبگەی باوکەجان ینی خوا نەخواستە ئەگە خوشتەکەم دوو ڕۆژی تر مێردەکەی وەفاتی کرد ئەو کاتە کە شووی کردەوە ئەیدی بە پیاوێکی بەتەمە باوکەجان تێبگە کوڕم بۆ تۆ قبوڵی ناکەم تەواو باوکەجان هەر لە مناڵێەوە هەتاوەکو ئەم تەمەنە هەرچیە کردبووتە بێ من کردمەدە بانسەرم و جێبەجێم کردووە بەس باوکە من لەمەیانە من بەخسە دڵی خۆمەکەم گەورە بوو لە قسەی باوکت دەرنەچیت باوکە من لە قسەی تۆ دەرنەچم و حەدشم نییە لە قسەی تۆ دەرچم بەڵام ئەم کارەم ڕاستە و هەر جێبەجێ سالار